دێینە سەر تەوەری پڕۆگرامی ئەم بەیانیەمان، بێگومان ئێمە لە پڕۆگرامی بەیانی 24 تەواوی ئەو بابەتانەی کە گرنگن بۆ خێزانێک، بۆ کۆمەڵگا، بۆ تەواوی کوردستان ئەوە دەخەین ڕوو. جا کۆمەڵگە لە خانەوادەیەکی بچووکەوە سەرەتا دروست دەبێت، لە تاکەکانی خانەوادە، خانەوادە پێک دێت دواتر کۆمەڵگەیەکی وشیار. ئەگەر ئێمە گرنگی بدەین بە تاکی ناو خێزان، بە شێوازێکی دروست پەروەردە ببن ئەوە کۆمەڵگایەکی بێگومان چۆن ئەڵێ بێ ئەم لاولا ئۆتۆماتیکی خۆی کۆمەڵگایەکی زۆر وشیار و زۆر تێگەیشتوت ئەبێت. بێگومان ئەم پرۆسەیە لە سەرەتای دەستپێک یاخود لە سەرەتای پەروەردەی مناڵەوە دەست پێکا سەرەتای پەروەردەی مناڵیش ئەگەڕێتەوە بۆ زۆر جار پزیشکان لەسەرەوە کۆکن کاڵێن هەر لە سکی دایکیەوە دەست پێکات ئەم پەروەردە و پرۆسەیە و دواتر تاگاتە ئەو تەمەنەی خۆی لە قوتابخانە دەرسە خوێنێت و پێشتریش ئەرکەکەی لەسەر دایک و باوک و بەخێوکەرە کە چۆن ئەم نەوەیە چۆن ئەم مرۆڤە ئامادە بکە بۆ ئەم ژیانە. بابەتێکی گرنگە کە مانۆی قسەی لەسەر کەین ئەویش ئەوەیە کە چۆن منداڵ ڕابهێنی لەسەر گێڕانەوەی چیرۆکەکان و چیرۆکەکان چی بن بتوانیت فێری ژیانکردنی بکەی لە ڕێگەی چیرۆکەکانەوە بۆیە میوانداری کەسێکی شارەزامان کردووە لەو بوارە ئەویش بەڕێز شاخەوان عەلی شاخەوان عەلی حەمەدە سەرپەرشتیاری پەروەردەییە و میوانی ئێمەیە بەڕێز شاخەوان بەخێرهاتی. زۆر سوپاس. بەیانیت باش. زۆر مەمنون. بەیانیتان باش. هیوای زۆر بەیانێکی سوپاس. باشت بۆ بۆ خۆت. هەموو لایەکتان. زۆر ئێمە سوپاس. سەرەتای پڕۆگرام باسی ئەوەمان کرد کە چەند گرنگە منداڵ لە خانەوادەیەک پەروەردە بکرێت کە دایک و باوکێکی وشیاری هەبێت بۆی کە دواجار ئەو منداڵە تاکێکی دەروون دروست بێت و بچێتە ناو کۆمەڵگاوە. زۆر ڕێگە و شێواز هەیە و تەنانەت زانستیش ئەوەندە جەخت لەوە ئەکاتەوە کە هەر لە سەرەتای منداڵییەوە بێ مرۆڤ ڕابهێنرێت لەسەر شتەکان. ئێمە لە بابەتی چیرۆکەوە دەست پێ ئەکەین چونکە بۆ خۆی منداڵ زۆر حەزە و گێڕانەوەی چیرۆکە هەر بابەتێکی بۆ باس ئەکەیت ئەیکا بە چیرۆک دواتر بۆ خۆی ئەگەر منداڵەکە بڕێک چۆن ئەڵێ ئاستی وشیاری بەرز بێت و دایک و باوکیش یارمەتیدەری بن. چەند گرنگە کە شێوازی گێڕانەوەی چیرۆک لە ناو پەروەردەی منداڵدا هەبێت، دایک و باوک گرنگی بەو بابەتە بدەن. بە ناوی خوای گەورە میهرەبان. بە حەقیقەت کاتێک کە باس لە چیرۆکی منداڵان دەکەین یان گێڕانەوەی ئەو بەسەرهاتانەی کە پەیوەستە بە بنیادنان و تواناکانی منداڵ، بە تایبەت ئێمە کە باس لە منداڵ دەکەین بەر لە هەموو شتێ پێویستە خودی خۆمان خوێندنەوەمان بۆ منداڵ هەبێ، لێکدانەوەمان بۆ ئەو هەیە کە قۆناغەکانی تەمەنی منداڵ بە پێی نەشونماکردن، بە پێی گەشەکردنی خۆی خوێندنەوەیەکی زانستیانە بێ لەسەر لەو ڕوانگەوە بابەتەکان ڕەنگ بدەنەوە کە ئێمە چ کاتێک دەست بە گێڕانەوەی چیڕۆکان دەکەین، چ کاتێک پێویستە هەنگاوی بۆ بهاوین. ئەوەش لەوەدا سەرچاوە دەگرێ دەبێ قۆناغی منداڵ لەبەرچاو بگیرێ، تەمەنی منداڵ لەبەرچاو بگیرێ، ئەو ژینگەیە لەبەرچاو بگیرێ کە منداڵ پێیدا گوزەر دەکات. جا لەو ڕوانگەوە ئەوی کە زۆر گرنگە بە تایبەتی ئێمە زۆر جار جەختی لەسەر دەکەینەوە داک و باب ڕۆڵەکی گرنگ دەگێڕن پێشان ئەگەر بابەتێک هەبووە بە ناوی لای لایە ئێستا زانستی سەردەم پێمان دەڵێ لە جیاتی ئەوی لای لای لۆ بکەیت چیڕۆکەکی بۆ بگێڕەوە چیڕۆکەش بمانەوێ نەمانەوێت لە کتێبە ئاینیەکان بە هەموو ئاینە جیاجیاکانەوە تەورات ئینجیل قورئانەوانە پانتایەکی تایبەتی تەرخان کردووە سەبارەت بە چیڕۆک ئەو بەسەرهاتانەی کە هەندەکی واقعیە، بەشی زۆری واقیعە، ناتوانم برێ هەندەکی واقعی نییە، ئەوموو ئەو بەسەرهاتانەی کە واقعین دەکرێ گوزارشت لە خودی ئەو کۆمەڵگایە، ئەو ژینگەیە بکات کە تێیدا مرۆڤ تێیدا ژیان دەکات. ئەوەش بە واتایەکی دیکە کاتێک ئێمە باس لە دەستپاکی دەکەین، ئەو بابەتە بابەتێکە پەیوەست نییە بە تەنها گەورەکان، دەکرێ مناڵێک هەر لە تەمەنێکی دیاریکراو، لە تەمەنێکی خۆناسیندا گۆش بکرێ، پەروەردە بکرێ بە پەروەردەیەکی جوان و دروست کە بزانێ دەستپاکی چییە، بزانێ ڕاستگۆیی چییە، بزانێ چۆن لەگەڵ دەوروبەرەکەی هەڵسوکەوت دەکات. باشە زۆر جار قوتابی یا دایک و باوکان ئەتوانن لە ڕێگەی چیرۆکەوە منداڵەکەیان تێبگەیەنن کە چۆن ڕێزی دایک و باوکی بگرێ و فێری بکات چۆن بژی چۆن خۆی لە مەترسی بپارێزێت ئایا ئێمە چ پرۆسەیەک هەیە چ بابەتێک هەیە کە پێشەوەی مناڵ بخرێتە قوتابخانەواتە پێشتر بۆ دایکان و باوکان هەبێ کە منداڵەکەی فێر بکات خۆی لە دەستدرێژی سێکسی بپارێزێت خۆی لە توندوتیژی دەرەوە بپارێزێت، خۆی لە شەڕ و هەتا دووبەرەکی لە نێوان منداڵەکانی هاوڕێی لە کۆڵانەوە هەتا بگرە ناو دایەنگە و ڕەوزەکانیش بپارێزێت. ئەمە ئەکرێت بە چ شێوازێک بدرێ بە دایکان و باوکان یانی پێش ئەوەی چیرۆک فێری منداڵەکە بکرێت فێری دایک و باوکەکە بکرێت لە ڕێگەی چ چیرۆکێکەوە خۆ ناکرێت هەموو جارێک منداڵێک کە بەم مێشکە سادە و نەرمەیەوە بە حەدیسێک تۆ بۆی فێری کەی ئەمە قورسە بۆ ئەم مناڵە وەری ناگرێ سەحبی ناکا ئەکرێ بە شێوازێکی تر بیگەیەنی جا ئەمە چۆن ئەتوانن دایکان و باوکان و بەخێوکاران شەرت نیە هەر دایکان و باوکان بێت بەخێوکاران هۆشیار بکرێنەوە لەم بابەتە. هەڵبەتە کە باس لە مەسەلەی منداڵ دەکەین، منداڵ بە بەو پێکهاتەی کە هەیەتی، بەو بیرکردنەوەی کە هەیەتی، بەو تەمەنەی کە پێیدا گوزەر دەکات، داک و باب دەبێ ڕۆڵێکی کارا بگێڕن لەوەی کە چ کاتێک ئەو منداڵە گۆش دەکەن، چ کاتێک پەروەردەی دەکەن، چ کاتێک دروستی دەکەن، بنیاتی دەنێن کە لە داهاتوودا ئەو کەسایەتیە لێ دەربچێت کە خۆیان دەیانەوێت دەیانەوێت یان ئەو کۆمەڵگایە کە ئێمە وەکو پێویست دەمانەوێت داهاتوویان لەسەر بنیات بنێین. لەو ڕوانگەوە ئەوی کە پێویستە مەسەلەن وەک داک و باب کەم تا زۆر وەک ئەوی بەڕێزتان ئاماژەتان پێدا کاریگەریەکانی تەکنەلۆژیا کاریگاریەکانی دەوروبەر ئەوانە کەم تا زۆر ڕەنگدانەوەیەکی نەرێنیان هەیە ڕەنگدانەوەیەکی ئەرێنیشیان هەیە لە هەمان کاتدا لەسەر خودی مناڵەکە بەڵام ئەوی کە زۆر گرنگە ئەوەیە داک و باوک بتوانن کۆنتاکتێکی وایان هەبێ، بتوانن بەرنامەڕێژیی وا بنیاد دروست بکەن کە بزانن ئەو منداڵە چ کاتێک پێویستی بە پەروەردەکردنە. چونکە ئێمە کە باس لە پەروەردە دەکەین ناکرێ ئەتوو شەو و ڕۆژ بە بەردەوامی ئەو منداڵە سەرکۆنە بکەی، دنەی بدەی، بەردەوام ملی لەبەر بنێی و شتەکانی ئاڕاستە بکەی. کەواتە کاتێکی دیاریکراومان هەیە، ئەو کاتە زۆر زۆر گرنگە. چونکە لە هەموو شتێک ئێمە مەسەلەن زەمانمان هەیە، زەمەنمان هەیە، ئەوجا ئەو پێکهاتەمان هەیە کە تێیدا کاری لەسەر دەکرێت. لەو ڕوانگەوە کە ئەو سێ شتە ئێمە ئەگە بیکەینە بنەما، دەبێت داک و باب بزانن ئامۆژگاریکردن هەموو کاتێک ڕەنگە جێی خۆی نەگرێ. وەک ئەوەی ئەتوو هەندێ جار لە ڕێی گێڕانەوەی چیڕۆکێک بتوانی ناخی ئەو منداڵە بتەنی، بتوانی کاریگەری لەسەر ئەو منداڵە دروست بکەی، ئەو پەیامەی کە هەتە بە منداڵەکەی بگەیەنی. بە واتایەکی دیکە داک و باب دەبێ بەر لە هەر شتێک شارەزاییەکیان لەسەر ئەو ژینگەی هەبێ، لەسەر ئەو دەوروبەرە هەبێ، لەگە گۆڕانکارییەکان ئاوێتە بووبن، کە ئەوەش خۆی لە خۆیدا لەوەدا بەرجەستە دەبێ کە داک و باب دەتوانن ببنە قودوە، ببنە پێشەنگ لەوەی کە ئەو چیڕۆکانەی کە دەیانەوێت بە گوێی منداڵەکانیان بدەن، چیڕۆکەکی سەردەمیانە بێ، چیڕۆکەکی واقعیانە بێ، چیڕۆکێک بێ کە بتوانین کەم تا زور کاریگەری خۆی لەسەر خودی ئەو منداڵە دروست بکات، وەک ئەوەی کە داک و باو دەیەوێ، وەک ئەوەی کە ئەو ژینگەیە پێویستە لە داهاتوودا ئەو کەسەی لەسەر بنیات بنرێ. زۆر باشە بەڕێز شاخەوان، پەروەردەی منداڵ لە سەردەمێکەوە بۆ سەردەمێکی تر زۆر جیاوازە، لە سەردەمی کۆن پەروەردە تەنیا لە دایک و باوکەوە وەرەگیرا و لە خانەوادەکەیەوە وەرەگیرا، ئێستا پەروەردە وای لێهاتووە هەم لە قوتابخانە پەروەردە وەرەگرێت، هەم لە سۆشیال میدیا و ئەو ئامێرە زیرەکانەی کە لەبەر دەستێتی منداڵ پەروەردە دەکرێت و گۆش دەکرێت. چەند گرنگە کە لەم ئاوێتە بوونە ئێمە زۆر وریا و هوشیار بین کە منداڵەکەمان گوێبیست یان خود بینەر یاخود وەرگری ئەو چیرۆکانەیە کە چیرۆکێکی باشە. من مەبەستم زیاتر لێرە لە قوتابخانەکانە. مادەم ئێمە ئاوێتەیەکمان هەیە لە پەروەردەی منداڵ لە نێوان قوتابخانە و لە نێوان ماڵ و خێزان، چی کراوە بۆ ئەوی کە بتوانرێت لە ماوەی ئەو پێنج شەش کاژمێرەی کە لە قوتابخانەیە ئەو منداڵە ئەو چیرۆکانەی بۆ بگێڕدرێتەوە کە سوودی لێ وەرەگرێت چونکە منداڵ بۆ خۆی وایە تەنیا بەس لە دایک و باوکەوە شت وەرناگرێت جاری وایە مامۆستایەک بۆ ئەو شتێک دایک و باوک پێڵێ منداڵەکە ئەو وەرگرتنەی نییە وەکو مامۆستایەک پێڵێ مەیکە یان بیکە ڕێک ئەو ئەو کارە ئەکات کە مامۆستاکەی ئەیەوێت. تا چەند ئەمە کاریگەری هەیە و چۆن ئەتوانێت لە ڕێی قوتابخانەکانەوە گێڕانەوەی چیرۆک کاریگەری لەسەر مناڵ هەبێت؟ بێشک ئیمام عەلی وتەیەکی زۆر جوانی هەیە دەفەرموێ منداڵەکانتان وەک خۆتان پەروەردە مەکەن. ئەوەش ئەوەمان پێ دەڵێ بیرکردنەوەی ساڵێک بەر لە ئێستا جیاوازە لەگەڵ ئێستاکەدا. ئەوەش ئەگەر عەکس بکەینەوە، ئەگەر تەکنۆلۆژیا ساڵێک بەر لە ئێستا بە شێوەیەک ڕێچکەی خۆی گرتبێ، ئێستا ڕەنگە لە بەردەم گۆڕانکارییەکان شتی تازە هاتبێت. لە مەسەلەی پەروەردە بابەتێکمان نییە چوارچێوەیەکی هەبێت و لەو چوارچێوە دەرنەچی. ڕۆژ بە ڕۆژ شتەکان فراوانتر دەبی، دنیابینی زیاتری تێدایە، چۆن دەڵێ کرانەوەیەکی زیاتر لە بابەتەکەیە، زیاتر شەنوکەوی تێدا دەکرێ. ئەتوو ئەو بابەتە ئەگەر بتەوێ بیخەیە بەر نەشتەری لێکۆڵینەوە قسەی لەسەر بکەی. قوتابخانە ئێمە زۆر جار کە باس لەوە دەکەین ماڵی دووەمی قوتابیە. یەعنی ڕەنگدانەوەی ماڵە بەسەر خودی منداڵەکە بەڵام بە جۆرێکی دیکە بە شێوازێکی دیکە مامۆستایان هەمیشە ئێمەش یانی ئەوەندەی کە سەردانی قوتابخانەکان دەکەین ئەو بابەتانەی کە چیڕۆکی تێدا دەگێڕدرێتەوە بەسەرهات تێدا دەگێڕدرێتەوە ئەوانە زیاتر کاریگەری لەسەر خودی منداڵ بەجێ دێلێ وەک ئەوانەی تەنها بابەتێکی وشکن یا بابەتێکی سادە و ساکارن. قوتابخانەش بمانەوێ نەمانەوێ بە تایبەتی ئیستا ئەگەر بگەڕێینەوە بۆ ڕابردوو پێشتر ئەگەر کتابی مامۆستا ئەمین باڵدار هەبوو سەیری دەکرد لە هەموو منداڵێک حەزی پێ دەکرد ئەمەش بەو مانای نییە هی ئیستا ڕەت بکەینەوە پێمان وابێ شتێکی باش نییە بەڵام سەیری دەکرد ڕەسمەکان سەیری دەکرد حیوار ئەو دیالۆگە ئەو گفتوگۆی ئەو مناقەشەی کە تێیدا بەرجەستە بوو ئەوە سەرنجی منداڵی ڕادەکێشا کە زیاتر لە هەموو کتابەکان حەز بە خوێندنەوەی بابەتی کوردی بکات. ئێمەش کە باس لە قوتابخانەکانش دەکەین بە شێوەیەکی گشتی ڕەنگە وەکو پێویست ئاوڕ لە بابەتی چیڕۆ نەدرابێتەوە بەهۆی کەمی کتێبخانەکان لە قوتابخانەکان لایەک لە هەماکاتدا بەهۆی ئەوەی کە نەمانتوانیوە کەشێکی وا بڕەخسێنین هەر نە خودی قوتابیەکان ئەوڕۆکە لە هەموو دنیا باو باوی چالاکیە ئەو جموجۆڵانەی کە کاریگەری لەسەر خودی منداڵ بەجێ دێنێت. جا دروستە مامۆستا من ئەمویست ئەلێرە ئەمەت پێ بڵێم ئامانج لە خوێندنەوەی چیرۆک ئامادەکردنی هەر تاکێک هەر مرۆڤێکە بۆ ژیانی بێگومان ئەتوانرێت زۆر جارە گەر چیرۆکیش نەبێت لە ڕێگەی ئەو هەڵسوکەوت و چالاکیانەوە منداڵ پەروەردە بکرێت، جا ئەمە لە دایەنگەوە دەست پێکات، لە دایەنگە دواتر لە باخچەی ساوایان هەتا ئەگاتە قوتابخانە و گەورەتریش. چیتان کردووە ئێوە وەکو سەرپەرشتیارانی پەروەردەیی کە بتوانن ئەو کەسانە ئامادە بکەن کە ئەم منداڵە، ئەم مرۆڤە ئامادە کا بۆ ژیان. دادەیەک لە دایەنگەیەک، دادەیەک لە باخچەیەک، مامۆستایەک لە قوتابخانەیەک بتوانێت زاڵ بێ بەسەر هەستەکانی خۆی و ئەو کاتە بۆ منداڵەکە تەرخان کا، ئەو کاتە بۆ ئەم مرۆڤە تەرخان بکا و فێری بکا چۆن بژی. شەرت نییە بە چیرۆک بێت، شەرت نییە بە هێنانەوەی بابەتێک بێت، گرنگە بە چالاکییەک ئەم منداڵە فێر بکات. چۆن ئەمانە ئامادە کراون؟ پێشتر لە چەند بەرنامەیەکیش ئاماژەم بەوە داوە، بیرمەندێک هەیە قسەیەکی زۆر جوانی هەیە، دەڵێت، کاتێک کە چیڕۆکێکم بۆ دەگێڕنەوە، پاش ماوەیەکی دیاریکراو لە مێشک و هزرم دەمینێ و دواتر کۆتایی پێ دێ. بەڵام دەرێ کاتێک کە خۆم چیڕۆکەکە دەخوێنمەوە، ئەویش هەر تەنها بۆ کات و وادەیەکی دیاریکراوە، ئەویش بە هەمان شێوە بوونی لە لە تێڕوانین و دید و بۆچوون و مێشکی مندا نامینێ. بەڵام دەرێ هیچ کاتێک ئەوە لەبیر ناکەم کاتێک کە بە کردار لەسەر stage، لەسەر تەختی شانۆ بەشداریان پێ کردم. ئەوەی کە زۆر زۆر گرنگە لە هەموو ئەو شتانەی ئێمە قسەی لەسەر دەکەین، بەشداری پێکردنی خودی تاکە وەک منداڵ. ئەوجا ئەو ڕۆڵەی کە پێی دەدرێت ڕۆڵێکی گەورەیە یان ڕۆڵێکی بچووکە. بەڵام بە شێوەیەکی گشتی کاتێک کە باس لە ناوەندەکانی خوێندن دەکەین، تەنها مەبەستی سەرەکیمان هەر تەنها پەروەردە و پێگەیاند یان فێرکردنەکە نییە، ئەگەر پەروەردەیەکی تەندروستی تێدا بەرجەستە نەبێ. بە واتایەکی دیکە گێڕانەوەی چیڕۆک کاریگەری زۆر زۆری هەیە لەسەر هەموو ئەوانەی ئێستا کە کە سەیری سۆشیال میدیاش دەکەی ئەوانەی کە وتاری ئایینیان هەیە ئەوانەی کە دەیانەوێ بابەتێک بوروژێنن ئەو بابەتانەی جەنات باس کرد پەیوەندی بە سێکسیەوە هەیە پەیوەندی بە ڕەوشتەوە هەیە پەیوەندی بە بەها کۆمەڵایەتیەکانەوە هەیە هەموو ئەوانە کەم تا زۆر کۆمەڵێک ڕووداومان هەیە کۆمەڵێک چیڕۆکمان هەیە کۆمەڵە بەسەرهاتمان هەیە ئەوەی کە زۆر زۆر گرنگە ئەوەیە چۆن بتوانی ئەو ئامانجە بپێکی کە تێدا مەبەستە. بەڵێ دەست خۆش بەڵێ سپاس دەکەین چونکە کاتەکەمان هەرەوە حەزمانە کرد کە بابەتەکە درێژە بخایەنێت بەڵام ڕستەکانی جەنابت بە شێوەیەک کە دوای ڕستەکان بمێنێتەوە وەکو ئێستا خۆت باست کرد دوا شتەکان کەمتر ئەمێننەوە بۆی کە زیاتر کاریگەری هەبێت ویستمان کۆتایی بە ئەم بڕگەی بێنین لەگەڵ جەناب تا سپاس دەکەین سەرپەرشتیاری پەروەردەی شاخەوان عەلی حەمەد کە لەگەڵمان بوویت و سپاس بۆ ڕاوێژەکان زۆر سپاس گەلێک مەمنون سپاستان دەکەم.